یەعنی ئەو زەمانە تێپەڕی کرد عوزر نەما. زەمانێ بوو عوزرت بوو نەخوێنەوار بووی ئەدوت من نەخوێنەوارم نازانم. ئیسە نازانم نیە. ئیسە خوا وات شتەکانی ئاسان کردوە سبحان اللە گشتیا لەبەردەستە. یەعنی هیچ عوزرێکت نیە لە مسەجەل لە کۆمپیوتەر لە ئەنتەرنێت لە مۆبایل کورە مۆبایلەکەت ئەگەر حەسابی کەی چەند جیهازە مۆبایلەکەت وتارێکی هەر بۆ تایبەت ئەکەین بزانە ئەو مۆبایلە نیعمەتەکانی سەیری کە خەڵک ئیسە بۆچی بەکاری تێرێ بیری لێ بکەرەوە نیعمەتەکانی یەعنی مسەجەلە ڕادیۆیە هەموو شتێکە بۆ تۆ یەعنی هیچ عوزرێک هیچ عوزرێک نیە بۆیە ئینسانی مسوڵمان حەقی خۆیەتی کە بێتە خۆیا هەوڵدا شارەزایی هەبێ لە دینەکەی و عەمەلیشی پێ بکات، چونکە شارەزابوون بۆ ئەوە نییە بەس تەنیا شارەزابی و فەخفەخە بکەیتە بان خەڵکا بڵێی من لە تو زیاتری لێ ئەزانم، شارەزابوون بۆ ئەوەیە عەمەلی پێ بکەی. جاری وا هەیە خەڵک وا هەیە گوێ لە یەکێک ئەگرێ بەس بۆ ئەوەی ڕەخنەی لێ بگرێ، یەعنی ها بزانم غەڵەت ئەکا تا بزان تا تا بزان لە چی و چیا غەڵەت ئەکا، براینە دین بۆ ئەوە نییە. وەڵا هەر کەسێ بەو نیەتەوە بێ بۆ وتاری جومعە، هەر کەسێ بەو نیەتەوە گوێ لە محازەرە بگرێ یان گوێ لە خوتبە بگرێ با لە قیامەتی خۆی بترسێ. وەڵاهی براینە دنیا ئەوە نایەنێ ئێمە لە پێناویا ئاوا بکەین. حەقە ئێمە کاتێ گوێ ئەگرین حەتا ئەو کەسە چەنێ مستەوایشی لە خۆمانیش نزمتر بێ بۆ ئەوە گوێی لێ بگرین کە ئیسفادەی لێ بکەیت و عەمەلی پێ بکەی بۆ ڕەخنە و ئەمانە نەبێ.